ئەمە جووتیارێکە لە پێناو پاراستنی دەغڵوودانەکەی هەستاوە بەڕشاندنی دەرمان بۆ لە ناوبردنی گژوگیا و مێرووە زیانبەخشەکانی ناو دەغڵوودانەکەی. بەڕای شارەزایان و پسپۆڕانی کشتوکاڵی، ڕشاندنی دەرمان بە شێوەیەکی نازانستی کاریگەری خراپی بۆ سەر تەندروستی مرۆڤ و ئاژەڵ و باڵندەکان هەیە و بەپێی لێکۆڵینەوەیەکی شکەکراوە ئەو دەرمانانە بە هۆکاری سەرەکی کەمبوونەوە یان نەمانی باڵندە و ئاژەڵەکان دادەنرێت لە ناوچە کشتوکاڵیەکان. ئەگەر ئەم دەرمانانەکەن هیچ شتێک نابێت بە کۆمەکی ئەو گەرمە ئەو دەرمانانە ئەو گەرمە پەروەردەیە بێ و پاکە بێت و ئەنا پاک نابێت و یعنی گیاوگوژەکە ونە پیسیەکە یعنی بۆ نمونە عەلامێک دەرمان مەکە عەلامەکەم و ئێە بەگژووگیا دەرمانەکە ونە سوودیە قەلاسەکە یەکژێ خەرتەلەکە یەکژێ پۆڵەکەەکە یەکژێ جووتیاران ناقیان نییە ئەگەر بێت و جووتیاران هانا بۆ ئەوە نەبەن بەرومیان نابێ ئەبێ ئەمە حکوومە دەڵسێ بەم ئیشە لە کەژەکانەوە ئەم کولە و ئەم حەشەریە زیان بەخشانەکە یە نەخوارۆ بربەستی لێە بکرێن نێتە ناو دەغڵودانی جووتیارانەوە داوا لە برا جووتیارەکانەکەم پێش ئەوەی زاڵ بێ بەسەر ئەو گەنما مەسەن 4 لیتر بەکارێنێ بە 1 لیتر لە وەختی گەرایی ئای کوژم نایڵم تەشە نەپسەنێ مەسەن کی ساڵە گەرا بکات و مەسەن حەشەریەکانی تر گەرا زیاتر بخەن ئەو کاتەبێ بە سێ دەرمان و چوار دەرمان و ئەوانە ئێمە لە نایان بەرین بەڵام باشترین شت ئەوەیە ئێمە کە ئەو حەشریانەی کە ویستیان زاوزێ بکەن پێش ئەوەی زیاوزێ بکەن ئەمان ئەگەری یەک ڕەو دەرمانی دێبن لاموای پێم باشترن مامۆستایەکی زانکۆ دەڵێت ڕشاندنی ئەو دەرمانانە بەگشتی بە شێوەیەکی نازانستی ئەنجام دەدرێت و ئەمەش زیانی بە پلەی یەک بۆ ئەو کەسانە هەیە دەرمانەکە دەڕشن و زیانی بۆ ژینگە و دەوروبەر و مێرووە سوودبەخشەکان و مرۆڤ و باڵندە و ئاژەڵەکانیش هەیە کانی و سەرچاوە ئاویەکانیش ژەهراوی دەکات بێگومان دەرمانی کیمیاوی نەک لە کوردستانە تەواوی شەڕقی ئەوسەتا بەکارێت و مەفرۆزی شە بەکاریبێن چکە ئافات و دەدە کشتوکاڵەکان زۆرن بەڵام ئەوەی کە مهم و گرنگە کاتی ڕشاندن و کاتی پێویست کچ کاتێکە بۆ ئەوەی کە تۆ بپرژێنی کاتە پێویستێکی وەیە کە تۆ ئافەکە لە ناوە بە دەدە کشتوکاڵەکانە ناوە بە بەڵام لە هەردوو حاڵەتەکەیە سەلبیاتی هەیە سەلبیاتەکەی هەیە ئەوەیە کە دەرمانی کیمیای بەشێکی گشتی خەتەرە بۆ ئینسان بۆ سەحەتی ئینسان بۆ بیئە بۆ دژمنە سروشتیەکانی مێرووەکان ئەوانەیکە ئیسفادەیان یە سوودیان لێوەرە گیرێن ئەمانش لەناوە بە هەروەها تێکەڵی جۆگە و ئاو کانیاوەکان بێتە هۆی ئەوەی کە ئەگەر ماسی تایە ماسی لە ناوچێت ئەگە حیوانات لێ بخواتەوە حیوانات زارەرمەند دەبن جووتیاران دەڵێن ڕشاندنی دەرمان بۆ ئافاتە کشتوکاڵیەکان ئەرکی سەرەکی حکوومەتە کاتێک حکوومەت بە ئەرکی خۆی هەڵناسێت ئەگەر زیانیشی هەبێت ناچارین لە پێناو نەهێشتنی ئافاتە کشتوکاڵیەکان لەسەر ئەرکی خۆمان ئەو کارە بکەین دانا حامید کە یەنێن هەڵەبجە